سڵاو تا ئێستا پرسیار لە خۆت کردیە بۆچی زنجیرە و فیلم وەکو جاران خۆش نەماوە یان چیرۆکەکان وەکو جاران بەهێز نەماوە یان وەکو جاران ئەو هەست و سۆزێک کە هەبوو تەماشای فیلمەکە دەکرد و خۆشی و چێژی لێ دەبینی ئێستا ئەو چێژی لێ نابینی ئێستا لەو ڤیدیۆیە تۆزێک بۆتان باس دەکەم ئەو هۆکارانەی کە بوونەتە سەبەب بوونەتە هۆکار بۆ ئەوەی کە وەکو جاران فیلم بە قوت نەمینێ یان مەجموعە فیلمەکەیە کە کۆنترۆڵی بازاری کردووە کاین تر تەبعەن کەس ناوێری فکرەی تازە تاقی بکاتەوە تەبعەن پێشەوەی بۆتان دەست پێ بکەم ئەگەر ڤیدیۆیەکەت بەدڵە لایک لە بیر مەکە و subscribe ی channel ەکە و لە ئێستاوە پێشت دەڵێم ڤیدیۆیەکە ئەتا حەدەکی زۆر لەوانەیە دوور درێژ بی بەس گرەو ینی ینی وعدتان پێ دەم کە بە تەواوەتی بە تەواوەتی enjoy لەو ڤیدیۆی بکەن و خۆشی لێ بین و ئیسفادەی لێ بکەن چونکە ئەو زانیارانەی کە بۆتان باس دەکەم ئەتا بڵێ سوودی هەیە و لەوانەیە بۆ شێوازە ئەتا ئێستا بۆی نەچووبن طبعا ئێستا لە ئەمریکا کێشەکەیە کە زۆربەی نووسەرەکان ئەوانەی کە خەریکی نووسینی زنجیرە و فیلم و هەموو شتەکەن لە هۆڵیوود هەمویان مانیان گرتووە تقریبا مانگرتنەکە لە مانگی پێنج دەستی پێکرد تا ئێستا بەردەوامە کێشەکە لەوەی نییە کە ئەو سێ مانگە مانیان گرتووە نزیکەی 11500 نووسەر، ئەوانەی کە چیڕۆک دەنووسن بۆ فیلم و زنجیرەکان مانیان گرتووە. ئەوانە هەموویان لە ژێر نەقابەیەکن، ئەو نەقابە پێیان دەوترێت ساک ئەفترا. تەبعەن ئەو نەقابەیە، ئەو مانگرتنەکە بە چەند هەنگاوێک تێپەڕی. یەکەمین هەنگاو ئەوە نەبوو کە یەکسەر مان بگرن بە هەموو شتێک و یەکەم جار مانیان گرت لە نووسین. ئێستا گەیشتووتە ئەوەی کە مانیان گرتووە لە چی شتێک. مەسەلەن بۆ نموونە بە هیچ نەوعێک چیڕۆکی فلیم و فیلم و زنجیرەی کە ئی تازە و ئی کۆن بە هیچ شێوەیەک نانووسرێ. هەروەها بە هیچ شێوەیەک ناچنە موقابەلە یانی هەر موقابەلەک هەر چاوپێکەوتنەکە بی لە تەلەڤزیۆن بە هیچ شێوەیەک ناچن ناچنە ئەو کەرنەڤاڵانە و ئەو ئەو ڤیستیڤاڵانەی وەکو کۆمیکۆن و ئەوانەی کە کۆدەبنەوە زۆربەی ئەوەی کە ساڵانە دەکرێت لە ئەمریکا ناچنە ئەو شتانە و هەروەها بە هیچ شێوەیەک مارکێتینگ ناکەن و فەرشی سوور ڕاناخەن بۆ ئەو فیلمە تازانەی کە دەردەچێتن پێشەوەی یەکەم ڕۆژ کە premiere ی بۆ دەکرێت لە سینەما هەموو کۆدەبنەوە ئەکتەرەکان و مەسەلەن نووسەرەکان و هەروەها دەرهێنەرەکان بە هیچ شێوەیەک لە شێوەکان ئەو شتانە ناکەن لەبەر چی لەبەر ئەوەی ئەو business model ی کە ئێستا هەیە بە هیچ شێوەیەک لە شێوەکان لە قازانجی ئەو نووسەرانە نییە چونکە بڵێ و نەڵێ ئەو نووسەرانە بە تەواوەتی بە تەواوەتی لەسەر حەقن خۆی ئێستا بۆتان باس دەکەم کە business model ی ئەو پیشەسازیە چۆن بوو و ئێستا چۆنی لێ هاتوو ئەوانش لەبەر چی بە تایبەتی مانیان گرتووە تەبان ئەو زۆربەی ئەو نووسەرانەی کە ئەو ئیشە دەکەن ئەوانە full time نووسەرن ینی ینی لە هەموو ژیانی خۆی یەکلایی کردوەوە هەر سەعات ڕۆژانە ئیش دەکاتن بۆ ئەو ئیشەی کە حەزی لێیە کە ئیبداعی لێ دەکا نووسینی دەکا بۆ چیرۆک دەنووسیتن بۆ فیلمە بۆ زنجیرەیە بۆ هەر شتێک لە شتەکان تەبعەن ئەو نووسینە ئەو مانگرتنەکە کە ئەوانەی گرتوتەوە و ئەوانە کە full time ئیش دەکەن ئێستا مشکلەکەیان ئەوەیە ئەو پارێکە دەستیان دەکەوێت بەشیان ناکە لەبەر چی؟ لەبەر مەجموعە هۆکارێک. یەک لە هۆکارەکان ئەوەیە کە ئێستا وەکو جاران نییە. بۆی بتوانی ببیە نووسەرێکی باش یان ببیە نووسەرێک کە بتوانی لەو بوارە تەتەور بە خۆت بکەی و خۆت پەرە بسێنی و خۆت بەرەو پێش ببەی دەبی بچیە شارە گەورەکان لە ئەمریکا بژی نیویۆرکە لۆس ئانجلسە کە لۆس ئانجلس سەر بە کالیفۆرنیا کالیفۆرنیا ئەگەر لە ئەمریکا لێکەیت و وەک دەوڵەت حسابی لێ بکەی وەک دەوڵەت حساب بکەی دەبتە پێنجەمین دەوڵەمەندترین وڵات لە دنیا هۆڵیوود لە لەوێیە سان فرانسیسکۆ لۆس ئانجلس هەموو ئەو شارە گەورانە هەر هەمویان لە ویلایەتی کالیفۆرنیان طبعا ئەوانە بۆی بچنە ئەو ئەو شوێنە ئەو ئیشە بکەن دەبی بە عایلەوە بچن ئیتر ئەو دەخلی کە دەستیان دەکەوی ئەو داهاتی کە دەستیان دەکەوی خۆی already کەمە بەشیان ناکە ئەو business model ی کە ئەو شەریکاتە زەخمانەی کە پلا stream ی پلاتفۆرمیان هەیە هەر ئەوانەش ویان لێ کردو بەکەی بە هیچ شێوەیەک لە شێوەکان نەتوانن لەم شارانە بە تەواوەتی بژین وەک وابی یەکێک خەڵکی ڕانیە بیان خەڵکی سۆران بی داهاتێکی محدودی هەیە یەکسەر بێ لە هەولێر دابنیشتن و لە گرانترین شوێنی هەولێرش دابنیشتن تەمان بەشی ناکاتن ئیتر بە عایلۆش بێ ئەو مۆزوع لەبەرچی ڕوویداوە لەبەر ئەوەی خۆی ئەوانە کاتی خۆی چۆن ئیشیان کردووە ئەو نووسەرانە ئەو نووسەرانە بۆ نمونە کاتی خۆی پێشەوەی ئەو پلاتفۆرمانە دروست بێتن کاتی خۆی زنجیرە چۆن دەکرا TV show واز لە فلیم بێنن جارێ زنجیرەکە دەردەچوو بۆ نمونە زنجیرەکە مۆسمی هەبوو مانجی نۆ دەستی پێ دەکرد مانجی پێنج تەواو دەبوو وەکو Friends و وەکو Lost و وەکو Prison Break و ئەوانە ئەوانە consistency هەبوو لە ئیش یعنی بەردەوامی هەبوو لە ئیش ئەو نووسەرێک کە نووسەری Lost ە بە ئەکیدی دەزانیتن بۆ نمونە لە ساڵەکی هەشت نۆ مانگ ئیشی هەیە چونکە ئەوانە داهاتیان بەپی ئەوەی project ە مەسەن project ی ئەوەی season ی دووی Lost ئەوە ڕۆژەی هەر سەعات مەسەن بۆ هەر سەعاتێکی 30 دلار وەردەگری تۆ بۆ نمونە هەشت هەفتە ئیش دەکاتن تۆ پارەکە یەکەمین جار 30 دلارەکەی زەربی هەر سەعاتەکەی دەکەی دوای ئەو ڕقەمەی کە دەدەستێتن زەربی ئەوەندە هەفتەی دەکەی ئەوەندە ڕۆژەی دەکەی کە لە هەشت هەفتە دروست بوو ئەوە داهاتی ئەوەیە لە مۆسمێک کە دەستی دەکەوێت لە نووسینی یەک زنجیرە ئەجا ئەوانە هەیە زیاتر لە چەند زنجیرەیەک دەنووسن یان بەشدارن لە وەرشەی چەند زنجیرەیەک یان چەند فیلمەک ئیتر داهاتەکەیان ئەوها بۆ حساب دەبێ و لەبەر چیش ئەوها بووە کاتی خۆی ئەو مەوسمە مەوسمەکە دەستی پێکردووە مەوسمەکە بۆ نمونە ئەو هەشت نۆ مانگەی بەردەوام بووە ئەو کات زمانی ئەوەی هەبووە کە ئەو زنجیرەیە چەند season ێک بەردەوام بێتن یان دووبارە بکرێت و season ی یەک و دوو سێ و چار و مەسەلەن بۆ نمونە Grey's Anatomy غەڵەت نەبووم تا نزیکەی 20 season بەردەوام بوو ئیتر ئەوانە کە نووسەری ئەو زنجیرەن بە بەردەوام ئەکیدن لەوەی کە بە بەردەوامی ئەو داهاتیان هەیە ئێستا ئەو داهاتە نەمایە لەبەرچی کاتی خۆی هەشتا زنجیرە بەرهەم دێنرا لە ساڵێکدا ئێستا نزیکەی 500 زنجیرە بەرهەم دێنرێ ئیتر کە زۆر بوو quality دادەبەزی کە quality ش دابەزی chance ی ئەوەی زۆر دەبیتن کە زۆربەی زنجیرەکان بەردەوام نەبن بۆ season ی داهاتوو ئیتر ئەو کابرایە لەوانەیە ئەو season ە پارەی دەستکەوێت لەوانەیە season ی داهاتوو cancel ی کاتەوە وەکو ئەوەی نێتفلیکس چەند season ی ئەوە بۆ نمونە ئەو زنجیرەی کە 1999 بۆ ئەوەی کە نفسی writer ەکان و نفسی نووسەرەکانی Dark بوون دوای season ی یەک cancel ی کردەوە بۆ شەرێک کە season ی یەک خراپ نەبوو هەروە بۆ نمونە لە HBO Max Westworld تا چوار season چوو season ی پێنج cancel کرا و Witcher cancel کرا و دوای دووبارە دەستیان پێکردووە ئیتر ئەوانە ئەو consistency یە لە ئیش نامینێ ئەو بەردەوامیە ینی کابرا بە ئەکیدی نازانی ساڵی داهاتوو ئەو ئیشەی دەبێ یان ئەو داهاتەی دەبێ ئیتر ئەو وەی لێ دەکاتن بەردەوام ئەو business model ە کە ئێستا لە ئارادا ینی ئەو ئیشی وی تووشی خەتەرات خەتەریات دەکەنی ئەو داهاتێکەیەتی احتیمالە بەردەوام نەبێ ئیتر بێجگە لەوەش کاتی خۆی ئەو زنجیرانە کە دەردەچوو بۆ نمونە زنجیرەکان هەمویان 24 حڵقە بوون ئێستا زۆر بە کەمی season ێک دەبینی کە 24 حڵقە بی هەمووی دە حڵقە و هەش حڵقە و ئەو پەڕی و پێشتر حڵقەکان 42 دقە بوو ئێستا دەگاتە سعات و لە سعاتیش ڕەت دەداتن لەبەر چی 42 دقە بوو ئەو تەبان هەمووی دیزاین کرابوو کاتی خۆی پلاتفۆرم stream ەکان وەکو ئێستا نەبوو هەر نەبوو تقریبا کات خۆی تەلەڤزیۆن هەبوو ئەو کاتێک کە بۆ نمونە خەڵک لە vacation نییە مەسەلەن مانجی پێنج بۆ نمونە مانجی نۆ دەست پێ دەکات تا مانجی پێنج مەسە مانجی شش و هەفت و هەشت ئەو عوتڵەی مەکتەبە لە هەموو دنیا تقریبا ئیتر زۆربەی خەڵک لەوانەیە بە عائیلی سەفەر بک بستە وڵاتێکی تر و ئەو شتانە بۆیە ئەو ڕغبەتە لەسەر تەلەڤزیۆن کەم دەبێتن بۆیە پارەی ڕیکلام کەم دەبێت و لەبەروی ڕیکلامکردن کەم دەبێت لە تەلەڤزیۆن لەبەروی خەڵکێکی کەمتر تەماشای تەلەڤزیۆن دەکاتن لەبەر ئەوەی مۆسمەکە مانجی نۆ دەست پێ دەکاتن تا مانجی پێنج ئەو کات prime time هەبوو بۆ نمونە ئەو زنجیرەیە سەعات دەی شەو لە ئەمریکا عەرز دەکرێتن 42 دەقەیە و لەو کات زیاتر لە تەلەڤزیۆنەکە عەرز دەکرا ئەوە نەبوو ئەو زنجیرەیە original ی نێتفلیکسە بەس لە نێتفلیکس بەردەستە یان بەس لە HBO بەردەستە یان بەس لە AMC بەردەستە ئەو کات لە چەند تەلەڤزیۆنێک لە چەند وڵاتێک عەرز دەکرا ئەو هەمووی داهات بوو بۆ کۆمپانیاکە لە هەمان کاتیشدا داهات بوو بۆ نووسەرەکان چونکە لە business model ی کۆن ئەوانە پارەیان دەست دەکەوت لەو زنجیرەی کە تەل عەرز دەکرا لە چەند وڵاتێک و چەند جاریش دووبارە دەکراوە و لە هەمان کاتیشدا ئەو 42 دەقە دیزاین کرابوو بۆ نمونە هەر چەند دەقەک 15 دقەی 18 دقەی شتێکی وایە break ەکەی ڕیکلامەکە دوای break ێک پێنج ڕیکلام عەرز دەکرا لە کاتی ئەو 42 دقەیە ئەو پێنج ڕیکلامە زۆرترین پارە دەهات بۆ تەلەڤزیۆنەکە و هەروە لەو پارەی بەشێک و پشکێک بۆ کۆمپانیای بەرهەمهێنەر بوو و ئەوەی کە زنجیرەکەی دروستکران فیلمەکە و لەمان کاتدا بەشێک لە پارەکە دەچوو بۆ نووسەرەکە ئێستا ئەو شتە بە هیچ شێوەیەک لە شێوەکان نەماوە لەبەرەوەی هەمووی online stream ە و online stream یش 10هزار جاری تەماشا بکەی ئەو پارە بەس بۆ کۆمپانیایەکەیە لەبەرەوەی تۆ ئیشتراک تێ ماگانە بەردەوام پارە ئیشتراک نوێ دەکەی و بەس هیچ پارە نادرێتە نووسەر لەلایەن ئەو کۆمپانیایانەوە لە هەمان کاتیشدا تۆ بێجگە لەوەی کە ئەوەندە جار تەماشا دەکرێت تۆ لە هەموو شوێنێک و لە هەموو وڵاتێک و لە هەموو کاتێک دەتوانی تەماشای نەفسی مسەسەلە بکەی و یەک ملیۆن جار و نەفسی شخصیش بەس ئەو شتە سوودی هەیە بۆ نووسەرەکان ئەکید بە هیچ شێوەیەک لە شێوەکان سوودی نییە بۆ نووسەرەکان ئیتر ئەوە وەی لێ کردووە یەکێک لە هۆکارەکانی تر بێمان بگرێ و کاتی خۆشی کە بۆ نمونە ئەو نووسەرە بەرپرسیار بوو لە نووسینی بۆ نمونە دە حەڵقەی Lost ئیتر هەر بەرپرسیار نەبوو لە نووسین دەچووە ناو پرۆسەی بەرەمهێنانی زنجیرەکەش ئەو دە حەڵقەیە لەوێندە ڕای خۆی دەوت دەیوت مەسەلەن من کە ئەو چیرۆکەم نووسیان ئەو شتەم نووسیە لێرە فکرەکەم وایە دەبی مومەسیلەکە بەو شێوازە تەمسیل بکات یان بەو شێوازە ئەو شتە بنوێنیتن ئەگەر نا چیرۆکەکە بە تەواوەتی تێک دەچیان ئەو مانای ناگەینی کە من دەمەوێت وەصفی کەم بگاتە بینەر ئەوانە هەموو وەی لێ کردووە کە نووسەر مەسەلەن بۆ نمونە دە حەڵقە. دە حەڵقە دەنووسێتن دەڵێ بڕۆ ماڵەوە تاوە پارەی خۆت وەرگرت و تاوە ئایا ئەو season ە بەردەوام دەبێ یان نا ئەو ئەوش خوا دەزانێ یانی ئیتر شتەکە ئەکی نییە پێشتریش ئیهتمام و گرنگی بە ناوەڕۆک دەدرا لە چیرۆکەکان یانی بۆ نمونە زنجیرەی کۆنەکان ئەوی 24 حەڵقە بوو مەسەلەن تۆ خۆشیت لێ دەدەیت تامت لێ دەدیت ئیهتمامی پێ دەدرا thriller بوو تەشویق بوو ڕای دەکێشای ئێستا ئەوەندە مێشکیان لەسەر ئەوەیە کە بە باشترین و گەورەترین budget دابەزن ئەوەندە مێشکیان لەسەر چیرۆکەکە نییە بۆ نمونە Witcher budget ە چ خەیاڵی هەیە بەس چیرۆکەکەی خۆش نییە ینی بۆ شێوازە نییە هەروە Lord of Rings کە کرا زنجیرە فەشەلەکی عەجایبی هێنا ڕاستە پارەی خەیاڵی لێ سەرف کراوە ئەتا بڵێ عەجایب دەرهاتووە بەس هەموو شتەکەر عەجایبی نییە کە خۆ خۆ Lost ڕوبعی پارەی ئەوەی تێ نەچووە ڕوبعی چی وەڵا سەتادەی پارەی Lord of Rings ی تێ نەچووە ئێستاش Lost ی تەماشەکەم و پاش ئەوەندە جارێک کە دیتیتم متعەی زیاتر لێ دەبینم لە Lord of Rings کە بۆ پارە خەیاڵی پارەی لێ سەرف کراوە ئیتر ئەو وەی لێ کردیە ئەو جەماعەتانە بە هەموو نەوعەک لە نەوعەکان ینی قازانج نەکەن ئیتر بێجگە لەوەی کە ئێستا ئەو business model ی ئەوەی کە ئێستا هەیە ینی ینی هەموو زنجیرەکە هەموو شەریکەکان چ دەکەن مەجموعە هێلکەیەک دێنن بە هەموو قوتی خۆیان لە دیوار دەنن کامە بە دیوار وەنووسا بەڵکم ئەوە بیگرێ هەر دەچن شتی کۆنە نوێی دەکەنەوە یان شتێکە game ە یان شتێکە کتێبە دەیکەنە زنجیرە مهم بە پارەی خەیاڵی بەڵکم سەر بگرێ هەموو چیرۆکێک چیرۆکی Game of Thrones نییە هەموو چیرۆکێک چیرۆکی مەسەن Breaking Bad نییە دووبارە بێتەوە ئەو شتانە جیاوازە کاتی خۆی بەسەر چوو ئێستا دەبی بیر لە ینی شتی جیاواز بکرێتەوە ئیتر کە نووسەرەکە وای لێ بێ و نووسەرەکە کە ئەو ئیشەی هەڵبژاردی لەبەرەوەی خۆشی دەوێ و لێی باشە چونکە بڵێن نەڵێن ئەوانەی کە لە ئیشی هونەر ئیش دەکەن زۆربیان بە حەز و یعنی خواستی خۆی ئیش دەکات لەبەرەوەی حەزی لە هونەرە هونەری خۆش دەوێت نەک لەبەرەوەی وڵا ئیشی تری دەست ناکەوێت خۆ دەتوانێت لە مەتعەمێکی ئیشکیان لە سوپەرمارکێتێک ئیش بکاتن بەس ئەوە لێی باشە و حەزی لێیە و دەتوانێت ئیبداعی لێ بکات بۆیە لەو ئیشە بەردەوامە بەس کە تۆ داهات لێ کەم کردووە لێ کرد نەتوانێت بژی ئیتر دەچی ئیشێکی تر دەکات ئیتر وەی لێ ئیبداعی دادەبەزی ئیتر quality چیرۆک دادەبەزی کە quality چیرۆکیش دابەزی quality بەرهەمەکە تێک دەچی وەکو ئێستا کە دەبینین quality بەرهەمەکان هەمووی سفرە ینی هەمووی بۆ دەر هیچی وە ینی زۆر بە کەمی بە دەگمەنی شتێک دەدۆزیتەوە یان شتێک دەبینی دەڵێ واو ئەوە چییە ئەو چۆن ئەو شتە خۆشە دەرچوو ئیتر و لە هەمووش گرنگتر ئەوەیە ئێستا بۆ نمونە تۆ ئەو ئەو زنجیرەی ئەو فیلمەی ئۆپنهایمەر دەرچوو کریستۆفەر نۆڵان هەموو کەس دەزانی بۆ نمونە وەلو هانزیمەر نییە بە زۆربەی فیلمەکانی نۆڵان هانزیمەرە وا دابنێ نۆڵان چیرۆکەکەی نەنووسی یەکێکتر نووسیەتی بەس بۆ نمونە هەموو کەس زین دەڵێ نۆڵان فیلمی نۆڵان یان هەموو کەس دەڵێ مۆسیقای هانزیمەر بەس کێمان ئەوە نووسەرێکی هۆڵیوود بۆ دەرزی دەناسی کە من ئەو هەموو زۆرش متابع دەکەمە تا ئێستا نووسەرێکی هۆڵیوود یان چەند نووسەرێکەوە ئەگە بە دەگمەن بناسم ینی هەر نیان ناسم لەبەرەوەی بە تەواوەتی بە تەواوەتی فەرامۆش کراون حەقیان خورایە و شەریکاتی بەرهەمێنانیش هەر بەوان دەوێرن ناتوانن بچن وەڵا کرێی نۆڵان کەم کەن و یان کرێی top megastar ە چی وەچی بۆ نمونە کریستیان بێڵ یان وەکو مات دەیمن یان وەکو کیلیان مەرفی سعری دابەزێنن بڵێن وەڵای تۆ بۆ هەر فلیمێک 5 میلیۆن دلار وەرەگری بۆ دەکەینە ملیۆنێک دلار لە بەروی بۆمان دەرنایانی هەر حەدیان نییە بە هیچ نەوعەک لە نەوعەکان نزیکی ئەو شتانە بن یان مەسەلەن کرێی هانزیمەر کەم کەنەوە بەس نووسەر قوربە سەرە دوای نووسەر بە تیم ئیش دەکەم یەک کەس نینە ینی یەکەکە ئیشرافی ئەو پرۆژێکتی دەکا مەجموعە نووسەرێکی لە ژێر دەستە ئەوان یارمەتی یەک دەدەن بۆ ئەوی چیرۆکەکە بە تەواوەتی بە مەزبووتی بنووسرێ ئیتر ئەوەیە مەوزوعەکە هەموو مانگرتنەکانیشیان لەبەر چییە لەبەر ئەوەی یەکەمین شت پارەی زەمان ئیجتماعی و تەقاعودیان بدرێ و لە هەمان کاتیشدا بۆ نمونە بەردەوامی هەبی لە ئیشەکەیان و هەروە ینی بەشدار بن لە هەموو هەنگاوەکانی ئیش مەرحەلەکە نەکە چیرۆکەکە بنووسێ و تاوە فڕیاندن و لامان کاشدا مانیشیان گرتووە بۆی کە زیرەکی دەستکرد AI Artificial Intelligence بەکارنێ ئەگەر ئەو بەکار بێ هەر ماساتە یانی ئەو نووسەر هەموو بڕۆنە ماڵەوە ئەوجا مشکلەکە چییە بۆ نمونە ئەو هەموو نووسەرە کە مانیان گرتووە ئێستا ئەوانە وەلی ئێستا تۆ کاریگەرەکەی نبینی جارێ پەلە مەکە بۆ ئەوەی ئێستا هەندێک شتان پێ دەم کاریگەری تازە بەسیتی بە دیار کرد چونکە سێ مانگەمانیان گرتیە کە تۆ ئەو هەموو نووسەرە بە مان بگری یەکەمین شت ئەو شەریکانەی بەرەمێنان شتی تازەیان نابێت کە تۆ وەی لێ دێ نێتفلیکس چی تازەی تێدانمی ئەمە واز لەمە بێنەمە بە بەردەوام ئیشتراک دەکەین و شتیوا بەس خەڵکی وڵاتەکانی ئەوروپا و ئەمریکا ئەوانە زۆر زۆر هۆشیارن کە بزانی مانگێک دوو مانگ شتی تازە نیە یەکسەر cancel دەکاتەوە ئەوەکەی بەشداری کردنەکەی کە cancel ی کردەوە پارەی داهاتی کەم دەبێ کۆمپانیای کە داهاتی کەم بوو مۆزەف بەڕێ دەکات کە مۆزەفی بەڕێ کرد وەی لێ دێ مشکلەکە زۆر زۆر گەورەتر دەبێتن ئیتر مشکلەکە هەر ئەوە نییە بۆیە پێم وتی کاریگەرەکە لەوانە ئێستا بە دیار نەکەوێت ئێستا یەکێک لە کاریگەرەکانی ئەوەیە کە Dune part ی دووی لەوانەیە تەجیل بکرێتن لەبەرەوەی تا ئێستا ئەوە تەسیری لێ کردو ئەجە بەرە بەرە یان ئێستا هەندێک زنجیری هەیە مەفروزە ساڵی داهاتوو دەر. دەربچیتن ئەوانە هەمویان تەجیل دەبێ یان تەجیل دەبێ بۆ کاتێکی نادیار لەبەرەوەی ئەتا ئێستا ئەو وەرشەی نووسین ئەتا ئێستا دانەنیشتون بزانن ئەو season ە چۆن بنووسین یان چی بنووسن لەوانەیە ئێستا شتی تازە بەردەست بێ بەس ئەو شتانە کۆن نووسراوەتەوە و چۆتە مەرحەلەی ئینتاز ئەوە پێش مانگرتنەکەیە تۆ ئێستا هەستی پێ ناکەی لەوانەیە شتە حەو مانگی تر بە تەواوەتی هەستی پێ بکەی کە چەند فەراخێک و بۆشایەک دروست بۆ ماوەیەکی زۆر دەبی دابنیشی بۆ ئەوەی فلیمەک یان زنجیرەیەکی تازە ببینی ئیتر کاری کارەساتەکە بە تەواوەتی یعنی دوور درێژە بەس خەڵک لێرە وەک وتم لە ئەمریکا ئەوانە شتەکە جارێ بە مەرحەلە مەرحەلە دەستیان پێکرد بەس ئێستا لە peak ە لە ئەو پەڕی ئاستێتی ئیتر ئەو مانگرتنە بە هەموو شێوەیەک لە شێوەکان کاریگەری دەبێتن لەسەر هەموو ئەو شتانەی کە لە داهاتوو دەبینی هەم لە ڕووی quality هەم لە ڕووی quantity یعنی هەم لە ڕووی quality و هەم لە ڕووی ژمارە لە ژمارەیان دادەبەزی هەم هەروە quality شیان دادەبەزی ئیتر ئەوە شتێکی بەسیط بوو لەسەر ئەوەی کە بۆتان باس کەم کە ئەو مانگرتنە چۆنە و کاریگەری چی دەبێ و پێشتریش ئەو نووسەرانە چۆن بۆ وەزعیان بۆ ئێستا گەیشتوونەتە ئەو level ە. ئەگەر ڤیدیۆیەکەت بەدڵە و گەیشتە ئێرە سڵاوێکی گەرمم هەیە لە comment بۆم بنووسە بنووسە گەیشتوومەتە ئێرە و دەستەکانت خۆش و لایک و subscribe هیوادارم لەبیر نەکەی بە هیوای ڤیدیۆی تازە.